ئەندامی پەرلەمانی کوردستان و سەرۆکی فراکسیۆنی ئازادی لەسەر دواگۆڕانکاریەکانی هەرێمی کوردستان و عێراق و هاوکات بۆ قسەکردن لەسەر کۆی ئەو قەیرانانەی کە بەرۆکی هەرێمی کوردستانیان گرتووە. بە ئامادەبوونی هاوڕێی وشار عەبدولعەزیز، بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیان، کۆمیتەی ڕێخستنی ڕزگاری، سەر بە کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان، کۆڕێکی جەماوەری بۆ هاوڕێی ئەبوو کاروان، سەرۆکی لیستی ئازادی لە پەرلەمانی کوردستان ساز کرد. ئەو قەیرانانەی کە ئێستا هەموو ماڵێک باسیەکە، هەموو لە دوکانە باسەکرێ، لە بازاڕا باسەکرێ، لە مەدرسە باسەکرێ، بەلای ئێمەوە هاوڕێیان کە کاریگەریەیە لەسەر بواری سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، تەنانەت پەیوەندیەکانی تاکیش لە نێو یەکتریە. با بڵێن ئەمانە هۆکارەکەی زۆر باسمان کردو، ئەمە تازە دروست نەبووە. ئەم قەیرانەی ئێستا هەیە قەیرانێکە ئێمە بەجیا تەماشایەکەین وەکو لایەنەکانی تر. ئەم قەیرانە ئەمە سەرەتا لە سەرەتای دروستبوونی ئەم حکومەتەوە، هەموو ئەو هەنگاوانەی لە سەرەتای دروستبوونی حکومەتەوە نێردا لەلایەن ئەم دوو حیزبەوە سەرەتاوە بەشێکی گەورەیە لە بەحیزبی کردن، لە تعینکردنی ئەشوایی پەنجا بە پەنجا، ئەوەی کە بینیمان کە ئەکرێ لەسەر نەبوونی بەرنامەیەکی زانستی بۆ سەربەخۆیی کوردستان، کۆمەڵی ئەم ئەسبابانە واضحن. ئەم قەیرانانە سەرەتایەک نییە، هەر لەبەر ئەوە شتا حیزبی شیووعی بە جیاواز لەگەڵ حیزبەکانی تر. ئێستا ڕەنگەتێ کە ڕاوبۆچوونی تایبەتی هەیە. هەر لە نێوەندی ئەو کۆڕە جەماوەرێدا هاوڕێ ئەبوو کاروان نەیشاردەوە کە لە سەرەتادا هۆشداری داوە بۆ پێنج حزبەی کە حکوومەتیان پێکێنا یان دەبێ لەسەر کۆی بابەتەکان ڕێک بکەون یاخود کێشە دێتە پێشیان. هاوڕێیان حەزەکەم بگەڕێنەوە بۆ بەیاننامەکەی حیزب و بگەڕێنەوە بۆ کۆمەڵێ مەقالاتی پێشوو من لە وەختی خۆی نووسی بووم. شەش مانگ ساڵێک بەلەوە وتم ئەم کیەکەی کە ئێوە داتانە یانە بێ پێنجتان، هەر پێنجتان لەسەر هەموو شتێک ڕێککەون و بەشتیکەن یانە بێ کێشە دروستکەن. لە کۆتایی ئەو کۆڕە جەماوەرێدا بەشداربووان پرسیار و سرنج و تێبینی خۆیان ئاراستەی هاوڕێی ئەبوو کاروان کردو، ئەویش وەڵامی سەرجەم بەشداربووانی دایەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.